سلاوتان لێبێت وم کاتتان باش لێسەدا لە قەزای ناوپارێزین ئەمەی لە دۆمەوەی بینن یەشەکە لەو دوو تاوەرەی کە ماوەی هەشتا ڕۆژە لە شاری دوبەیەوە بەڕێکەوتووە بەرەو هەرێمی کوردستان و ڕۆژی دوێنێ گەیشتووەتە مەرزی باشماخ ڕۆژی دوێنێ یەکێک لەو تاوەرانە کە تایبەت بوو بە قیر و جیاکردنەوەی گاز و ڕۆنی خەست ئەویان گەیشتەوە ناحیەی عەربەت و لێساشدا یەکێک لەو تاوەرانەی کە تایبەتە بە دروستکردنی بەڵزین و ئەچێتە کۆمپانیای فۆکس ریفۆرمین ئەم تاوەرە بەڕێکەوتووە بەرەو عەربەت و بۆ کۆمپانیای فۆکس ریفۆرمین بە شێوەیە کە ئەم تاوەرە تایبەتە بە دروستکردنی بەڵزینی محەسەن کە لە ڕۆژێکە ئەگە بکوێتە کە لە ڕۆژێکە 800 هزار لیتر بەڵزین بەرهەم دێنێت ئەتوانێت لە 160 بەڵزینی شاری سلێمانی بەرهەم بهێنێت ئەوەکەی کە بینین ئەمە تا ئەم تاوەرە درێژیەکەی 60 مەترە و کێشەکەی 75 تەنە کە لێسادا بەڕێکەوتووە بەرەو عەربەت و بۆ کۆمپانیای فۆکس ریفۆرمین ئەم تاوەرە ئەتوانێت لە نەفتا بەڵزینی محەسەنی لێ دەربهێنرێت لەبەری لە پێشترە ئەو نەفتایی کە بەرهەم دەهێنرا لەو نەوتە خاوی کە دەرەهێنرا لە نەوتی خام دەرەهێنرا بە هەرزان دەفرۆشرێ بە وڵاتانی دەوروبەر و بەتایبەت ئێران بەڵام ئەم تاوەرە کە بینن بۆ دروستکردنی بەڵزینە لەو نەفتایە و ئەتوانێت لە 160 پێداویستی شاری سلێمانی لە بەڵزینی محەسەن بەدەست بهێنێت و کێشەی بەڵزین تا ڕادەیە چارەسەر بکات لە شاری سلێمانیدا بە شێوەیە کە ئەتوانێت لە ڕۆژێکدا 800 هزار لیتر بەڵزینی محەسەن بەرهەم بهێنێت کە ئەمە ڕێژەیەکی باشە بۆ شاری سلێمانی و ئەتوانێت ئەو گرانبوونی بەڵزینە چارەسەر بکات لەم سنوورەدا کە ئەمە کۆمپانیای فۆکس ریفۆرمین ئەم تاوەرەی هێناوە لە شاری دوبەیەوە لە بە وڵاتی ئێرانە بە ترانزیت تێپەڕیوە ماوەی 80 ڕۆژی پێچووە تاکو گەیشتووەتە مەرزی باشماخ و ڕۆژی دوێنێ گەیشتە مەرزی باشماخ و سەللەبەیانی ئەمڕۆ هاتووە بەرەو عەربەت بەڕێکەوتووە بۆی کە بگاتە کۆمپانیای ناوبراو با پێی زانیاریەکان ئەم تاوەرە لە چەند مانگی داهاتوودا دەکەوێتە کار و بەڵزین بۆ شاری سلێمانی بەرهەم دەهێنێت لەو نەفتایەی کە هەیە ڕۆژی دوێنێش ئەم تاوەرێکی دیکە گەیشتە عەربەت ئەویان تایبەت بوو بە دەهێنانی قیر و گاز و هاوکات ڕۆنی خەست بۆ ئەوەی کە ئەو مادانە سەرجەمیان لە ناو هەرێمی کوردستان و بەتایبەتی لە شاری سلێمانیە بەرهەم بهێنرێت و نەکەوێتە لایەنێکی دیکە یاخود نەفرۆشرێت بە وڵاتانی دیکە ئەمەشیان ئەو تاوەرە بۆ بەرهەمهێنانی بەڵزینە لەو نەفتایەی کە هەیە بۆی کە بەڵزینی محەسەنی لێ بەرهەم بهێنرێت کە بڕی 800 هزار لیتر بەڵزین بەرهەمە هێنێت لە ماوەی ڕۆژێکدا ئەمە توانێت لە 160 بەڵزینی شاری سلێمانی پێ پڕ بکرێتەوە بۆ ئەوەی کە نرخی بەڵزینیش دابەزێت بەڵام ئەوەی کە بینن ئەمە لە مەرزی باشماخەوە بەڕێکەوتووە بەرەو شاری سلێمانی بەهۆی خراپی ڕێگەوبانەکە کە لەم ناوچەیەدا هەیە و بەهۆی ئەوەی کە لە مەرزی باشماخەوە بۆ سەی سادق جادەکە زۆرینەی دووسایی نییە و جادەکە لۆپەیەکی زۆری تایە کێشەی ئاسەنگی هاتوچۆی دروست کردووە لەم ناوچەیەدا و بە شێوەیە کە ئەمە لە بەیانی زوو لە کاتژمێر 6ەوە دەرچووە و تا ئێستا لە ناحیەی ناوپارێزە و ئەو پردەشی کە پێشی بگەیتە ناحیەی ناوپارێز ئامادەکاری بۆ کرابوو بۆ ئەوەی کە مەترسی ڕووخانی لەسەر نەبێت ئەو پردەش و بە شێوەیەک ئامادەکاریی زۆری بۆ کراوستافێکی گەورە بەشداریان کردووە لە هێنانی ئەم تاوەرەدا و کە ئەوەیە بە لەبەر گەورەی و زەبەلاحی تاوەرەکە کە درێژیەکەی 60 مەترە کێشەی لەسەر شەقامەکە دروست کردو و ئاسەنگی هاتوچۆشی دروست کردووە بە شێوەیە کە جوسەیدی سەی سادق پێنجوێن تەواو نەبوو کارەکانی بەتەواوەتی جێبەجێ نەکراوە و لۆفێژی زۆر بوونی هەیە ئەمەی ئاسەنگی لەبەرهێنانی ئەم تاوەرەدا دروست کردووە بەتایبەت سەرلەبەیانی ئەمڕۆ لە لۆفەکانی ملەکەوە کاتێک لە قەزای پێنجوێن دەردەچی ئەم لۆفانە زۆر زۆر سەختن کە چەندی ڕووداوی هەلچۆش لەو لۆفانەدا ڕوودەدات بەتایبەتی لە زستانان دا
او لوفانا زوتين رودايه سويتي هذا دبل بري زوت سخته ام بانيش ام تاوره توشي اصلا هي شوب بوليو بلام بهو تيما غوريك على قلم تاوره ده اتوا او شو اصلا غانا شهر سكراون از آن خوشحالیستن، آمریکا ای بینن، یه شکا لودو تاوری که روزی دو نگشت و تا مرزی باشمخ لحظه زای بیانجوانو دو نگ تاوریش هم برک را بر او عربتو، اما شیان تاوریشی تریا که کمپانی فوکس ریفورمین خوانداریتیه که با درست کردنی بنزین محسن لون نفتایی که هیا به ما بستی پرکردنوی او پیداویسی بنزینه که لشه اسلمانی ده هیه که روشانه بری 800 هزار لیتر بنزین نیم حسن برهم دهینه تو او کات ده تو انیت لصد اشستی کرتینانی بنزین لسنوری پرزگای اسلمانی ده پرکات و ام پالاو گیه والله اصلا خوش ایستن اما ای بینن او اصلا این هات شوی که لسر ل نهی نپاریز در روز با به هوی روی هاتنی ام تاوره و که لودشی زوری هات شوی در روز که دو کستفشی گورش هاتون با رخستنی هاتو شو لم رگاه دو که اما کمپانیش ایرانی هستا با دینانی ام تاوره ل بندری بندر یک اول ایران او باوی هشتا روشا بر رگاوه بو اوی که بگاتا شوینی ما بس کهویش ناحی عربتا سربشاری سلیمانی بله برای زن اوه که ابین ریر هندک لو شوفیران هاوکاری تیمی گندینی ام تاوره نکن هندشان باوی که سرپیچی لیاساقان داده کنو اما که بعد سرپیچی حتو شو لگلم تیمه دا حتون باوی که بر رخرایی بگاتا شوی نیمه بستی خوی لبر اوه چیشو قباره زوزو گوری ام تاوره بویا چه اصلا یاد شوی لم نواد دروس کردو چشی ام تاوره 75 تنه از آن خوشحالیستن. اما یه شکل لودو تاوری که روز دو نگشته مرزی باش مخو لیستاج دا بر روی برو نحی عربتو با اوی که لبه بگات کمپانی فوکس ریفورمین با اوی که دا چن مانگ دا توی بکیه تا کارو چیشه کتینانی بنزین لشایری سلیمانی دا کم که تاو لو نفتایی که بونی حیو پیشتر به هرزان دا فروشه اما تو آن که او نفتایی بنزین محسنی لیه دروس کنو لروجك دا 800000 لتر بنزين محسن
مەڵای ئەزانم خۆشەویستان وەک پێشتر ئاماژەمان پێکردووە کە ئەمە یەشێکە لە دوو تاوەری ڕۆژی دوێنێ گەشتۆتە مەرزی باشماخ و لێسادا بە دووەم تاوەریانە کە ئەبرێتە ناحیەی عەربەت و بۆی لەوێەوە کاری دەرێنانی بەڵزینی محەسەن کە لەو نەفتایی کە بوونی هەیە و ڕۆژانە بڕی هەزار بەنزین لیتر بەنزین بەرهەم دێنرێت و ئەتوانێت لە ١٦٠ بەنزینی شاری سلێمانی پڕ بکاتەوە. ئەمە لە سەلمانی داهاتوودا ئەم مەسفایە دەکەوێتە ئیش و ئەتوانێت ئەو بڕە بەنزینەی کە پێویستە بۆ سلێمانی لە ١٦٠ دابین بکات. ساڵی ٢٠١٤ بە هەمان شێوە مەسفایەکی دیکەی ئاوای هاوشێوەی ئەمانە هاتە یەشێک لە مەسفاکانی شاری هەولێر و لەوێش ئەو دەست بەکار بوو. ئەمەش دووەم تاوەر بوو کە ئەمڕۆ بەڕێکرا بەرە و عەربەت و لەوێ کۆمپانیای فۆکس ریفۆرمین خاوەنداریەتی دەکات و دەیەوێت ئەمە بخاتە ئیش.